ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. برایان و مامۆستایانی خۆشەویست، دایکان و خوشکانی ئیماندار، سڵاو و بەرەکەت و ڕەحمەتی زاتی پەروەردگارتان لێبێت. داواکارم خوای میهرەبان لە گوناهی گشت لایەکمان خۆش ببێت. ئەو چەند سات و کاتەی کە لە دنیای ئەمانەت و کاتی و فانی و غەریبیدا ماومانە، خوای گەورە پاکمان بکاتەوە و کردار و خووڕەوشتێکمان پێ ببەخشێت ببێتە مایەی ڕەزامەندی خۆی لێمان ئیشاڵڵا. داواکارم خوای پەروەردگار غەرقی ڕەحمەتمان بکات، خوای پەروەردگار بەر لێخۆشبووانی مانگی ڕەمەزانمان بخات ئینشاڵڵا. داواکارم خوای پەروەردگار بەر ئەو فیرقەیەمان بخات کە بەڵێنی داوە لە هەموو ساڵێکی ڕەمەزاندا فیرقەیەک بەر لێخۆشبووان بخات، خوای گەورە ئەو فەزڵە بە ئێمەش ببەخشێ و لە خەیری هەزار مانگی شەوانی قەدریش بێبەشمان نەکات ئینشاڵڵا. مامۆستایانی ئازیز، برایانی بەڕێز، خوشکان و دایکانی ئیماندار، بە پشتیوانی خوای پەروەردگار لە چەند ساتێکی کەمدا لە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویستدا بۆ تایبەتمەندی ڕەمەزان دەدوێم. بابەتەکەمان بابەتێکی ئیمانییە، بەو ئومێدەی ئینشاڵا دانیشتنمان و گوێگرتنمان و حزوورمان لەم شوێنەدا ببێت تا مایەی ڕەزامەندی خوای پەروەردگار و هۆکارێک بێ بۆ پتەوبوونی ئیمانی هەموو لایەکمان ئینشاڵا. ئەمەوێ ئەوە بیری هەموو ئەو خوشک و برا ئازیز و خۆشەویستانەی خۆم بخەمەوە، ئێمە وا هەست دەکەین ئیشاڵڵا کە هاتووینەتە ئەم شوێنە پیرۆزە ذیکر و یادی پەروەردگار دەکەین و پەیامی خوای پەروەردگار ڕوون دەکەینەوە بە خەڵکی دەگەیەنین، ان شاء اللە مشمولین بە هیجرەت کردن لە ماڵەکانمانەوە بۆ ئێرە بۆ سەرخستنی ئاینی پیرۆزی ئیسلام. ئێرە ان شاء اللە پڕیەتی لە مەلایکەتانی خوای پەروەردگار و مەلائیکەتان بە چواردەورمانا تەوقیان کردوون و ئینشاڵا ڕەحمەتی پەروەردگار بەسەرماندا دەبارێ، ئومێدمان وایە ئینشاڵا هەر یەکێکمان بە دەستی پڕ لە توێشەوە بەرەو ماڵەکانمان بگەڕێینەوە و پێش ئەوە ئێمە هەرچی بەڕاستی هەم و غەم و هەوڵ و تێکۆشانێکی هەمانە بۆ ڕەزامەندی پەروەردگارمانە و هەموو هەوڵێکمان ئەوەیە کە هاتووین بۆ ئێرە و ئەو هەنگاوانەمان بەرەو ئێرە و لێرە کۆبووینەتەوە فی سەبیلی اللە بۆ ئەوەی ئینشاڵا بگەین بە پلەی رضوان اللە کە هیچ پلەیەکی پێناگات، ئێمەش ئامانجی سەرەکیمان ئەوەیە کە بگەین بە پلەی ڕەزامەندی خوای پەروەردگار، ئەگەر گەیشتین بە پلەی ڕەزامەندی لە هەموو کۆسپ و لەمپەر و ناڕەحەتیەکانی ڕۆژی دوایی ڕزگارمان دەبێت. ئومێدمان وایە خوای پەروەردگار ئەم مەجلیسەمان بۆ بگێڕێ بە مەجلیسی ذیکر، بە مەجلیسی ئیمان، بە مەجلیسی تەقوا، بە مەجلیسی مەلائیکەتان، وە خوای پەروەردگار ئەم مەجلیسە بکاتە هۆکارێک بۆ قورسکردنی تەرازووی چاکەکانمان و وەرگرتنی نامەی ئەعمالمان بە دەستی ڕاست و خوای پەروەردگار بمانگێڕێت بە اصحاب الیمین ان شاء اللە. ئێمە لە مانگی پیرۆزی ڕەمەزاندا هەر یەکێک لە ئینسانەکان، هەر یەکێک لە ئیمانداران هەست بە ڕۆحیەتێکی چۆن ئەڵێی ئارام، هەست بە ئیمان پاراوی، هەست بە موتمەئینی، هەست بە دڵ ئارامی، هەست بە هاوسەنگیەک دەکات لە کۆی ژیانیدا لە مانگی پیرۆزی ڕەمەزاندا. ئەگەر چەندێک باسی بەرەکەت و گەورەیی و پیرۆزی مانگی ڕەمەزان بکەین ئێمە ناتوانین باس لە جوانی، لە بەرەکەتی، لە بڵنگۆی، لە خەیری، لە سەوابی، لە پاداشتی، ئێمە ناتوانین بە زمان تەعبیر لە جوانی و گەوهەر و جەوهەر و بەرەکەت و پیرۆزی ئەم مانگە پیرۆزە بکەین. تەنها خوای پەروەردگار دەزانێت گەورەیی ئەم مانگە چەنێک گەورەیە و چەنێک پیرۆزە. ئەی ئەگەر ئەو بەندانەی کە ئیتاعەی بکەن و فەرمانەکانی خوای پەروەردگار. لەم مانگەدا جێبەجێ بکەن ئەبێ چەنێک مەڕتەبە و پلەیان لای پەروەردگار بەرز بێ، خوای گەورە چەنێک مەقام و پلەیان بەرز کاتەوە و ئەجر و سەوابەکانیان لای پەروەردگار چەند بەرز بنرخێنرێ. ئەگەر ئینسانەکان لە غەیری مانگی ڕەمەزاندا لە چاکەیەکدا لە بەرامبەر یەک چاکەدا خوای پەروەردگار دە ئەجری بۆ بنووسێ لە ڕەمەزاندا پێدەچێ بگاتە یەک بە دە یەک بە 70 یەک بە سەد یەک بە حەوسەدیش تێپەڕێنێ. ئەوە دەگات دەکەوێتە سەر نیەتی ئینسانەکان، بۆیە ئێمە دڵخۆشین بەوەی کە لە مانگی پیرۆزی ڕەمەزاندا ان شاء اللە ملکەچین بەرامبەر بە هەموو فەرمانەکانی و وە جێبەجێکردنی ئەو دەقە شەرعیانەی لە چوارچێوەی ئاینی پیرۆزی ئیسلامدا جێبەجێ دەکرێ. ئەمەوێ تیشک بخەمە سەر ئەوەی خوای پەروەردگار چەنێک دادگەرە بۆ بەشەریەت، چەنێک دادگەرە بۆ ئیمانداران، چەنێک دادگەرە بۆ مرۆڤەکان، چەنێک دادگەرە کە ئەو ئینسانانەی کاتێک کارێک دەکەن لە بەرامبەریدا هیچ حەقێکیان نافەوتێنێ و پاداشتیان جاری وایە یەک بە 700 دەداتەوە ئەگەر نیەتەکەی ئینسان ساخ و پاک و بۆ خوا بوون بێ ان شاء اللە. ئەمە دادگەری پەروەردگارە کاتێک من چاکەیەک ئەنجام دەدەم بەدەر لە مانگی ڕەمەزان یەکسەر بێ دڵ و دڵی ئەو دوو مەلائیکەتەی کە لەسەر شانی من ئیشیان کە بەڕاستی ئەمە دوو کاتب دوو چاودێر دوو نووسەر دوو شوڕتە چاودێرن لەسەر ئەم شانەی ئێمە ڕەقیب عەتیدن بەردەوام خەریکی نووسینن، ئەگەر ئینسانەکان، مرۆڤەکان، لە ساڵێکدا مەلەفێک کۆبکاتەوە، هەندێک دەستنووسی خۆی هەبێ، مەکتەبەکەی پڕ دەبێ لە دەستنووسەکانی خۆی. ئەی ئەم مەلایکەتانەی کە ئەم شتانە کۆدەکەن و ئەم نووسینانە ئامادە دەکەن و ئەم کیتابە پێش ئەوەی ئێمە بگەینەوە لای پەروەردگار هەموو نووسراوەکانمان دەگاتە لای پەروەردگار ئەبێ چەنێک بێ؟ ئایا ئەو نووسراوانە سەنگینن؟ ئایا ئەو نووسراوانە خەیر و بەرەکەتن یاخود پێچەوانەکەی؟ لێرەدا ئێمە دادگەری پەروەردگارمان بۆ دەردەکەوێت، ئەو دوو مەلائیکەتەی کە لەسەر شانمانن، مەلائیکەتی سەر شانی ڕاست، ئەگەر من چاکەیەک ئەنجام بدەم بەبێ دوودڵی یەکسەر دە پاداشت لە بەرامبەری هەر چاکەیەکدا، وە جاری وایە وتمان یەک بە دە حەدیسەکە دەفەرمێ، وە یەک بە 70 وە یەک بە سەد یەک بە حەوسەدیش تێدەپەڕێنێ لەگەڵ نیەتی ئینسانەکاندا، ئەوە خوای پەروەردگار ئاگای لە نیەتی ئینسانەکانە و ئاگای لە لێدانی ئەم دڵەیە بۆ کێ لێدەدات وە ئامانجی چیە. کەواتە ئەمە خوای دادگەرە وای لە ئەم مەلائیکەتە کردووە بە لەحزە نەوەستێ و فەورەن ئەم چاکەی بۆ بنووسێ. ئەی ئەگەر نیەتی چاکەیەکم هێنا لە دڵدا و بەڵام ئەنجامم نەدا. لە ناو دڵی خۆمدا نیەتم لە چاکەیەک هێنا و ئەنجامم نەدا بەڵام مەلائیکەتی سەر شانی ڕاست ئەینووسێت. هێشتا عەمەلیەکەت ئەنجام نەداوە ئەینووسێ. ئەمە دادگەری پەروەردگارە. ئەی ئەگەر تاوانێکم ئەنجام دا، ئەگەر کوفرانەیەکم کرد، ئەگەر غەیبەتێکم کرد، ئەگەر حەرامێکم خوارد، ئەگەر پێشێلی فەرمانی خوای پەروەردگارم کرد، لەم کاتەدا مەلائیکەتی سەر شانی چەپ بە نیگەرانیەوە چەند چرکەیەک حەتا خیلاف هەیە هەیە چەند سەعاتێک چەند دەقەیەک 60 سانیە ئەوەستن و حەتا خیلاف هەیە بۆ چەند سەعاتێک دەوەستێ خیلاف هەیە لە بەینی زاناکانا ئەم مەلایکەتی سەر شانی چەپە زەمەنێکی زۆر دەوەستێڵە خوایە ئەم عەبدە ئەم بەندەیە پەشیمان بێتەوە لە ئەم گوناهەی کردی ئەستەغفار بکا تا من گوناهەکەی بۆ تۆمار نەکەم بۆیە کاتێ کوفرانەیەک گوناهێک تاوانێک بە زمانمانا دێ باشترە بە دوایدا یەکسەر ئەستەغفار کەین تا مەلایکەتی سەر شانی چەپمان نەینوسێ بەڵام سەیری دادگەری پەروەردگار چەند زەمەنێک دەوەستێ و پاشان دوعا دەکا خوایە ئەم عەبدە پەشیمان بێتەوە و پاشان یەک گوناه لە بەرامبەری گوناهێکدا دەنووسێ لە بەرامبەری چاکەیەکدا یەک بە دە و یەک بە سەد و یەک بە حەوسەد و یەک بە 70 دەنووسێ. ئەمە دادگەری پەروەردگارە خوشکان و دایکانی ئیماندار مامۆستایانی خۆشەویستی ماندوو نەناسی سەرخەران و هەڵگرانی ئایینی پیرۆزی ئیسلام. کەواتە ئەبێ ئێمە لەم مانگە پیرۆزەدا هاوسەنگی بپارێزین و بزانین کە ئێمە بەڕاستی کاتێک هاتووینەتە سەر زەوی، کاتێک ئێمە خوای پەروەردگار لە نەبوونەوە ئێمەی هێناوەتە بوون، ئەبێ بزانین هاتنمان بۆ سەر زەوی، هاتنە بوونمان، ئەبێ ئەو پرسیارە لە خۆمان بکەین، ئایا بۆ هاتووینەتە بوون؟ وە ئایا خوای پەروەردگار لە دوای بوونمان بۆ دەمانگێڕێتەوە بۆ نەبوون؟ وە دوای نەبوونمان جارێکی تر چۆن خوای پەروەردگار ئەمانهێنێتەوە بوون؟ کەواتە خوای گەورە بە بێ حیکمەت ئێمەی نەهێناوەتە سەر زەوی بۆ ئەوەی زەوی ئاوەدان بکەینەوە، چاکە بەرپا بکەین، ئاینی پیرۆزی ئیسلام تەتبیق بکەین، خەڵکی ئاشنا بکەین بە ئیسلام، خەڵکی لە خراپە دوور بخەینەوە، ئاشتەوایی لەسەر زەوی بەرپا بکەین، خەیر و سەواب بە خەڵک ببەخشین و خەڵک لە فێری سەلامەتی بکەین لە دەست و زمانیان. ئێمە ئیشمان ئەوەیە سەرزەوی بە چاکە و چاکەخوازی ئاوەدان بکەینەوە و سەرزەوی جوان بکەین بە کردارە جوانەکانی کە خوا فەرمانمان پێ دەکات. کەواتە ئیشی ئێمە لە دونیای ئەمانەت و غەریبی و دونیای فانی و کاتی ئەوەیە. هەموومان غەریبین، هەموومان ئەمانەتین، هەموومان وەکو ژێر سێبەری دارێک بەڕاستی ژیانمان ئەوەندە ماوەکەی هەیە، ژیانی خۆت تەعبیر کە بە ژێر سێبەری دارێک و ئێوارە بەرەو مەنزڵگە دەگەڕێیتەوە. هەموومان ئێستا لەسەر هێڵی سوورین، لە دونیایەکی ئەمانەتاین، لە قاعەی ئیمتیحانداین، لە تاقیکردنەوەداین، لە غەریبیداین و دونیای فانی بەجێ دەهێڵین. کەواتە هاتنمان بۆ سەر زەوی بۆ ئاوەدانکردنەوەی سەر زەوی بە چاکەخوازییە. وە جارێک کە خوای گەورە کە هاتووین نەبوون دەمانگێڕێتەوە بۆ نەبوون و دەمرین، ئایا مردنێکی سەربەرزانەیە؟ ئایا ئەو مردنەیە کە خوا ڕۆحەکەی ئێمەی خۆش دەوێ؟ ئایا مردنێک دەمرین خوا لە بەهەشتەوە کفنی بۆن خۆشمان بۆ دەنێرێ؟ سڵاوی خۆیمان بە مەلایکەتانا بۆ دەنێرێ؟ ناومان لە لەوح المحفوظدا تۆمار دەکا یاخود پێچەوانەکەی؟ کەواتە دەبێ کاتێک بزانین دەگەڕێینەوە بۆ نەبوون مردنێک بمرین مردنێکی سەربەرزانە و سەربڵندانە تاوەکو خوای پەروەرگار بە ئیمانەوە حەشر و حیسابمان دەست پێ بکات وە جارێکی تر کە دێینەوە بوونێکی بە هەتاهەتایی کاتێک خوای گەورە زیندوومان دەکاتەوە ژیانێکی بێ کۆتا دەست پێ دەکات کە قیامەتی هەتاهەتاییە بەڕاستی قیامەت سەختە قیامەت دژوارە، قیامەت ڕەنجی دەوێ، ماندووبوونی دەوێ، زاڵبوون بەسەر نەفس و شەهوەتیدا دەوێ، زاڵبوون بە ڕاستی بەسەر حەز و ئارەزووەکانیدا دەوێ، ملکەچی شەریعەتی ئیسلامی دەوێ، سەرخستنی ئایینی پیرۆزی ئیسلامی دەوێ، ڕووکردنە قورئانی دەوێ، جێبەجێکردنی فەرمانەکانی خوای دەوێ، ئەمانە گرنگن کە ئێمە دەبێ بۆ ئەو قیامەتە بێکۆتایە و بۆ ئەو ژیانە بێکۆتایە قیامەتمان ئیشاڵڵا پابەندی فەرمانەکانی پەروەردگار بین، خۆمان کۆبکەینەوە، زەخیرە کۆبکەینەوە، لە دەرگای تەوبە بدەین، پەیوەندیمان لەگەڵ پەروەردگاردا بەهێز بێ، هەمیشە کۆنتاکێکی بەهێز لە بەینی ئێمە و خوای پەروەردگاردا هەبێ و هەمیشە لە دەرگای تەوبەی خوا بدەین، ئەوە گرنگە، خوا بە فریادڕەسی خۆت بزانی و هەمیشە پەیوەندیت لەگەڵ خوای خۆتدا بەهێز بێ. کەواتە دەبێ بزانین ئەم مانگە فەزلێکی گەورەی هەیە. ئەم مانگە خوای پەروەردگار قورئانی تێدا نازڵ کردووە، لەم مانگەدا خوا بەڵێنی داوە فیرقەیەک بەر لێخۆشبووانی خۆی بخا، هەر لەم مانگە پیرۆزەدا خوای پەروەردگار مژدەی شەوانی قەدری پێداوین کە خەیری هەزار مانگی هەیە، هەر ئەم مانگە هەر هەنگاوێک دەنێی هەر چاکەیەک دەکەی پاداشتەکەی لە مانگەکانی تر زۆر زۆر ئەفزەلتر و گەورەتر و زیاتر و قورستر و سەنگینترە بەلای زاتی پەروەردگارەوە. ئێمە دەبێ ڕەمەزان چرکەکان، سەعاتەکان، شەوەکانی، ڕۆژەکانی، بەڕاستی سانیەکانیشی لێ بەفیڕۆ نەدەین. ئەبێ هەموو غەممان ئەوە بێ سەحابی ئاسا چۆن شەش مانگ پێش ئەوەی ڕەمەزان بێت دوعایان دەکرد خوایە بمانگەینیتە ڕەمەزان. شەش مانگیش کاتێک ڕەمەزان ئەو بەرەکەتە، ئەو بیلبیلەی چاوە، ئەو میوانە ئازیزە، ئەو ئاوەدانی ماڵە، ئەو دەرمانی ڕوحە لە ماڵەکاندا وجودی هەبوو بەجێی دەهێشتن، سەحابە شەش مانگ بەدوایدا دەگەڕا. ئێمە دەبێ سەحابە ئاسا پێشوازی لەو مانگە پیرۆزە بکەین، قەدری بزانین، ئەو میوانە ئازیزە، ئەو بیلبیلەی چاوە، دەبێ زۆر ئیستیقبالێکی گەرمی بکەین، زۆر ڕێزی لێ بگرین، زۆر خزمەتی بکەین، بە سەربەرزی پێشوازی لێ بکەین، بە سەربەرزیش بەڕێی بکەین. ئێمە دەبێت سەحابی ئاسا سەیری مانگی ڕەمەزان بکەین کە خۆر لە خۆرهەڵاتەوە هەڵهات با بزانین ئەو ڕۆژە کە مانگی ڕەمەزانە تا خۆرئاوابوون چی چاکە چ خەرمانێکی پڕ خەیر و بەرەکەت لە زیهنت و لە ئامانج و لە پڕۆژەی تۆدایە ئەنجامی بدەی سستی و تەمەڵی تێدا مەنوێنە. تکایە با ئەم مانگە پیرۆزە بە خەو بەسەر نەبەین. تکایە با ئەم مانگە پیرۆزە بە سەیرکردنی ئەفلامەکان بەسەر نەبەین. تکایە با ئەم مانگە پیرۆزە بە چوونی بازاڕ و مارکێت و بەردەرگا و غەیبەت و مەجلیسی حەرام بەسەر نەبەین. تکایە ئەم مانگە بەس ئێوە بزانن چ فەزڵ و گەورەیەکی هەیە بەڕاستی ئیسراحەت لە ژیانتان و لە جەستەتاندا حەرام دەکەن و هەمووی شەو و ڕۆژی بۆ دەخەنە سەر یەک تاوەکو خەرمانێکی پڕ خەیر و بەرەکەت لە ڕۆژی قیامەتدا بەدەست بێنن. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرمێ دە ڕۆژی یەکەمی مانگی پیرۆزی ڕەمەزان ڕەحمەتە، دە ڕۆژی یەکەم بە بەردەوامی خوای پەروەردگار ڕەحمەت بەسەر بەندەکانیدا دەبارێنێ، دە ڕۆژی دووەمی خوای پەروەردگار لە بەندەکانی خۆش دەبێ، خوای پەروەردگار بمانگێڕە بە یەکێک لەو عەبدانەی کە بەر لێخۆشبووانی خۆتیان دەخەی، دە ڕۆژی سێیەمیشیان ئازادبوونمانە لە ئاگری جەهەنەم. کەواتە ئەم سێ دەستکەوتە دەستکەوتێکی گرنگن دەبێ ئێمە لە دەستیان نەدەین، لە هەر سێ دە ڕۆژەکەدا هەوڵ بدەین قۆڵی مەردایەتی لێ هەڵبماڵین، هەوڵ بدەین گڕوتینێک لە عیبادەت و لە تەقوا و لە دەعوە و لە بانگەواز و لە خێر و لە سەواب و لە هەموو ئەو کارە باش و چاکانەی کە خزمەت بە بەشەریەت دەکا ئێمە ان شاء اللە هەوڵ بدەین ئەنجامیان بدەین. لە مانگی پیرۆزدا گرنگە ئێمە دڵەکانمان بکەین بە دڵێکی سەلیم، هەوڵ بدەین ساڕێژی ڕق و کینە و حەسادەت و بوغز و دووبەرەکی و ئەمانە نەهێڵین. هەوڵ بدەین ئەو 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 خێزانانەی، ئەو خوشکانەی، ئەو دایکانەی، ئەو بووک و خەسوە یاخود ئەو دایک و کچە یا هەر هەر بۆ نموونە کە ئێمە باس لە با جانبە کۆمەڵایەتییەکە دەکەین، دایکە، باوکە، خوشکە، برایە، خەسووە، هاوسەرە، مناڵە، هەرچی کەسێکە لە دەوری دراوسێتە، دۆستە، هاوڕێتە، مامۆستاتە، هەوڵ بدە ئەگەر بۆ نموونە حاڵەتێکی نائاسایی لە بەینتاندا، دڵێشانێک، بۆ نموونە گەرگرتنێک لە دڵتدا دروست بووە، هەوڵدە ساڕێژی بکە بەم مانگە، چۆن خوا بە گەورەیی خۆی قەڵەمی عەفو بەسەر عەبدەکانیدا دەهێنێ و لە عەبدەکانی دەبووری، ئێمە چیچین بە چاو دەسەڵاتی پەروەردگارەوە دەبێ ئێمە ان شاء اللە لێبوردە بین، خاوەنی سینە و دڵێکی ساف بین، بە دڵێکی پاکەوە مامەڵە لەگەڵ خەڵکدا بکەین، سیلەی ڕەحم جێبەجێ بکەین، ئەگەر زانیمان حەقی ئینسانێکمان لەسەرە ئەو حەقەی بۆ بگێڕینەوە، سەردانی بکەین، داوای گەردنازایی لێ بکەین، هەوڵ بدەین ان شاء اللە بە هەموو توانامانەوە بە کردەوە بیسەلمێنین. ئێمە کاتێک کە باس لە ڕۆ لە نوێژ دەکرێ دەبێ تەواوکاری کرداری تۆ بێ و ڕۆژووەکەش بە هەمان شێوە دەبێت چاوت بە ڕۆژوو بێ، دەمت بە ڕۆژوو بێ، دەستت بە ڕۆژوو بێ، جەستەت بە ڕۆژوو بێ، ڕوحیەتت بە ڕۆژوو بێ، دڵت بە ڕۆژوو بێ، نیەت و کار و ئەوانەت هەر هەمووی ڕەنگدانەوەی ئەو ڕۆژووە ڕەنگدانەوەی لە هەموو ئەو بابەتانە هەبێ کە ئێمە باسی لێوە دەکەین. جا یەکێک لە خاڵە جەوهەری و گرنگەکان لەم مانگە پیرۆزەدا سیلەی ڕەحمە کە ئاینی پیرۆزی ئیسلام بە ئەنجامدانی سیلەی ڕەحم دەفەرمێ ساڵانە هیچ نا هیچ نا ئەبێ ساڵانە ئەنجام بدرێ ئەمە کە باس لە دەرەجە دوورەکان ئەکەین دەرەجە یەکە و نزیکەکان ئەبێ ئەفزەلیەتی پێ بدرێ ئەبێ ئاگاداری سیلەی ڕەحم ببی ئەو خۆشەویستیە دروست بکەیتەوە تەبایی یەکسانیە دروست بکەیتەوە ئەو ڕق و کینە ئیشاڵە لە دڵەکاندا بڕەوێنینەوە ئەگەر وتمان یەکێک زانیمان حەقی لەسەرمانە حەق الناس بەڕاستی گرفتێکی گەورەیە خوا لە حەقی خۆی خۆش دەبێ بەس حەق الناس ڕامان دەگرێ هەتا ئەو حەقە لە بەرامبەرەکەت نەسەنێ خوای پەروەردگار ناتخاتە بەهەشتەوە هەتا یاخود ئەو ئازادت نەکا بۆیە دەبێ ئاگاداری ئەو خاڵە گرنگ و جەوهەریە بین. ئێمە سیلەی ڕەحممان جێبەجێ کرد، ئەو ڕق و کینەیە لە بەینی خێزانەکان و تاکەکان و دۆست و خزم و هاوڕێکاندا بەڕاستی ئەڕەوێتەوە و ڕق و کینەکە دروست بووبێ، بۆیە گرنگترین خاڵ لەم مانگە پیرۆزەدا سیلەی ڕەحم و بەسەرکردنەوەی دۆست و ئەحبابەکانە. ئێمە وتمان کە باس لە مانگی پیرۆزی ڕەمەزان دەکەین ئەبێ کۆی ئەندامەکانی جەستەی مرۆڤەکان بە ڕۆژوو بن، ڕۆژوو کاردانەوەیەکی ئیجابی لەسەر هەموو مامەڵەی ڕۆژانەت هەبێ و ئەبێ بزانین ڕۆژوو گرتن هەر ئەوا خۆگرتنەوە نیە لە خواردن و لە خواردنەوە، تینوو کردن و برسی کردن. ڕۆژوو. واتایەکی زۆر بەهێز و بەپێز و قورسیەتێکی گەورەی هەیە لای زاتی پەروەردگار. خوای پەروەردگار دەفەرموێ ڕۆژوو بۆ منە من خۆم پاداشتی ئەدەمەوە ئەمە ئەمە گەورەترینە ئەم بەڵێنە کە خوای پەروەردگار بە بەندەکانی دابێ خوای گەورە کە دەفەرموێ فمن یعمل مثقال ذرە ئەگەر بەقەی مثقالە زەڕەیەک چاکەی کردبێ من حەقی نافەوتێنم وە بە هەمان شێوە خراپەکەش خوای پەروەردگار لێکۆڵینەوەی لەگەڵدا دەکا بەڵام هەمیشە پەروەردگار ئەفزەلێ دەدا بە چاکەکاران و چاکەخوازان و پاداشتی ئەوانە گەورەترە. کەواتە ڕۆژووگرتن تەنها برسێتی کردن و تونێتی کردن نیە و خۆگرتنەوە نیە لە خواردن و خواردنەوە. خوای پەروەردگار زۆر باسی گەورەی ڕۆژوومان بۆ دەکات و بۆیە دەرگایەکی تایبەت کردووە بۆ ڕۆژووان کە ڕۆژووانەکان خۆیانی لێ تێر ئاو بکەن کە دەرگای ڕەیانە. ئێمە کاتێک کە بەڕۆژوو دەبین، ڕۆژوو تەعبیرە لەسەر ژیانی تۆ. بۆ نموونە وات لێ دەکا وانەی سەبرت فێر دەکا. وات لێ دەکا وانەی ویژدانت فێر دەکا. ڕۆژوو وات لێ دەکا بەزەیت بە هەژاراندا بێتەوە. ڕۆژوو وات لێ دەکا بیرێک لە قیامەتێکی بێ کۆتا بکەیتەوە. من ئێستا برسیم، ئەگەر برسیەتێکی بێ کۆتای قیامەتم ڕووبەڕوو ببێتەوە، ئەبێ ئەو کاتە حاڵم لە قیامەتدا چی بێ؟ تینوێتی ڕووت تێ دەکا. ئەی ئەگەر من تونێتێکی هەتا هەتاییم هەبێ لە قیامەتدا، ئەبێ حاڵم چی بێ؟ بۆیە دەبێ. کاتێک ڕۆژوو دەگرین بەو هەست و نەستەوە ڕۆژوو بەڕاستی بگرین کە بزانین پاداشت و سەوابێکی نەبڕاوەمان لای زاتی پەروەردگار هەیە یانی وانەی زۆری لێ فێر ببین و کاتێک خوای پەروەردگار بەڵێنی بە ڕۆژوان دا و دەفەرمێ من تونیەتی ڕۆژوان لە دەرگای ڕەیانەوە دەشکێنم دەبێ ڕۆژوەکە کامڵ و تێر و تەسەل بێ. هەرچەند ئێمە ناتوانین لەبری خوای پەروەردگار بڕیار بدەین بڵێین و ناشبێ ڕێگە پێدراویش نیە بڵێین ئەوەی کە بە ڕۆژووە و نوێژ ناکا و یا هەر شتێک ئەجری نیە. نەخێر ئینسانێک ئەگەر ڕۆژوو بگرێ و. نوێژیش نەکا خوا پاداشتی ڕۆژوەکەی دەداتەوە بەڵام لە گوناهی نوێژ نەکردنەکەشی خۆش نابێ. یەکێک بە ڕۆژووە و باڵاپۆش نییە، باڵاپۆش نییە، بڵێین ڕۆژوەکەی دروست نییە، نا ئێمە ناتوانین لە بری خوا قەرار بدەین. ڕاستە فەرزی ڕۆژوەکەی لەسەر لادەچێ بەڵام فەرزی باڵاپۆشیەکەی لەسەر لاناچێ. بۆیە دەبێ ئێمە ئاگادار بین ڕۆژوو و ئەهمیەت و گرنگیەک و قورساییەکی زۆری هەیە، خوای پەروەردگار خۆی بەڵێنی داوە خۆم پاداشتان دەدەمەوە و تونیەتیشتان دەشکێنم بەو بەهەشتە جوانەی کە پەروەردگار ڕازاندوێتیەوە، ئەبێ خوا ئاو و تاڤگە و شەلالێکی بۆ ڕازاندبێتەوە چ تام و چێژ و ڕەونەق و دیمەن و جوانیەکی هەبێ. خوشکانی ئازیز. دایکانی ئیماندار، مامۆستایان و برایانی بەڕێز و خۆشەویست، ئێمە کاتێک هەر فەریزەیەکی پەروەردگار جێبەجێ دەکەین، ئەبێ بزانین کە بەڕاستی هەموو غەمی ئەوەمانە کە لە مەعانات و مەئەسات و دڵەڕاوکێ و ترس و بیمی ناڕەحەتی قیامەت ڕزگارمان بێ. خوای پەروەردگار کە باس لە قیامەت دەکا، ئەها خوای پەروەردگار لە قورئانە باس لە خوا دەفەرمێ نەفسی نەفسی وەنیە؟ خوای پەروەردگار لە قورئاندا دەفەرمێ یوم یفر المرء من اخیه وامه وابیه وصاحبته وبنیه لکل امرئ منهم یومئذ شأن یغنیه. خوای پەروەردگار کاتێک لە ئەم دەستەواژەیە کچی پێغەمبەری ئەکڕەمی گریان عەلەیهی سەڵات وەسەلام. کاتێک ئەم ئایەتانەی لە زاری پێغەمبەری خواوە 20 علیە الصلوة والسلام گریا، گریا لەوەی ئایا ڕۆژی قیامەت باوکی با پێغەمبەری خواش بە فریای دەکەوێت؟ نەخێر تەنها کرداری خۆی بۆ خۆی بۆ تەنها بۆ خۆی چارەسەرە، کردارەکانی هۆکارن بۆ ئەوەی کردارە باشەکانی کە ڕزگاری بکات. خوا دەفەرموێ لە ڕۆژی قیامەتدا برا لە دەست برا ڕائەکات، ژن لە دەست مێرد، دایک لە دەست ئەولاد، ئەو ڕۆژەی کە ڕۆژی نەفسی نەفسیە هیچ کەسێک توانای تکاکردن و واستەکردن و یارمەتیدانی نیە. ئەو ژن و مێردەی کە زۆر لە دونیادا یەکیان خۆشەوێ لە قیامەتدا هانای بۆ بەر ئەڵێم ڕۆژی نەفسی نەفسیە خۆم پێویستم پێیەتی و ناتوانم هاوکار و یارمەتیت بەم. ئەو دایکەی کە زۆر جگەرگەر خوشەکەی خۆشەوێ کاتێک کە مناڵەکەی هانای بۆ دێنێ ناتوانێ یارمەتی بدا بە پێچەوانەوە دایکەکە هانا بۆ مناڵەکە بەرێ یا مناڵەکە بۆ دایکەکە ناتوانێ هیچ کەسێک یارمەتی کەس بدا کەواتە ئەوەی فریای ئێمە دەکەوێ کردارەکانمانن بۆیە دەبێ ئینشاڵا هەوڵ بدەین توێشوو بۆ قیامەتی خۆمان کۆ بکەینەوە لاپەڕەیەکی سپی لە ئەمڕۆوە بۆ ژیانی خۆمان هەڵبدەینەوە پەیمان لەگەڵ خوای خۆمان ببەستین ڕۆژانە گرێبەست لەگەڵ خوای پەروەردگاردا ببەستین ئەمڕۆ کە لێرە کۆبووینەوە گرێبەستێکە ئەو برا بەڕێزە و مامۆستانە ماندوونەناسانەی کە هەستاون بە ئەنجامدانی پڕۆژەیەکی ئاوا گرێبەستێکە، ئەنجامدانی نوێژ و ڕۆژوو گرێبەستێکە، باڵاپۆشیەکەی تۆ گرێبەستێکە، دەعوەکردنت گرێبەستێکە، خەیر و سەواب و گەیاندنی خەیر و چاکەت بە بەرامبەرەکانت گرێبەستێکە، کەواتە ئەمانە هەموو ان شاء اللە بەرهەمن لە ڕۆژی قیامەتدا و خوای پەروەردگار بە ڕسووری سەربەرزی و سەربڵندی بە دەست بە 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 ان شاء اللە بە ڕێز و ئیحترامەوە بە دەستی ڕاست نامەی ئەعمالمان پێ دەدات و دەبین بە اصحاب الیمین و بە سەربەرزی و سەربڵندی ان شاء اللە خوای گەورە لە سەروو عەرشەوە ناومان دەهێنێ و هەموو ئوممەتەکان گوێی لە ناوی سیانیمانە و ئەبینن و ئەبیستن کە خوای پەروەردگار دەفەرمێ هاؤم اقرءوا کتابیە ئەی خەڵکینە من دەمزانی ڕۆژم دەگا بەم ڕۆژە ئەوە منم دەرچووم بە پلەی یەکەم ها ئەوە نامەکەم بیگرن و بیبینن و بیخوێننەوە کە ڕزگار بوونم بەدەست هێنا کە ان شاء اللە پلەی بەهەشتە. خوای پەروەردگار کە باس لە گەورەی ڕۆژوو دەکا خۆشی و لەزەتی تێدایە. یەکەمیان لە لە دونیادا هەموو ئینسانێک کە بە ڕۆژوو دەبێ کاتێک ئیفتار دەکا پێش ئیفتار کردنەکە کاتێک بە دیار ئەو خوانەوە دادەنیشێ هەست بە خۆشییەک دەکا کە ئیتر چاوەڕوانی ئەو تام و چێژ و لەزەت و خوانەیە کە ڕازاندویەتیەوە، کاتێک ڕۆژوەکەی شکاند دەگات بەو خۆشییە کە بێگومان خوای پەروەردگار ئەوانەی کە ئامادەکاری ئیفتارن، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرمێ، ئەگەر چەند کەس خوانی بەر دەستی ئەو کەسە بخوات کە ئیفتاری ئامادە کردوە، خێری هەموو ئەو ڕۆژوانانەی هەیە بێ ئەوەی لە خێری ئەو کەم بێتەوە. وە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام دوعای بۆ ڕۆژوانان دەکرد و بۆ ئەوانەی کە ئیفتاریان ئەنجام دەدا دەیفەرموو، هەمیشە پیاو باشان لە خواردنت بخۆن و ڕەحمەتی مەلایکەتان بەسەرتا ببارێ کە ڕەحمەتی خوا بەسەر کەسێکدا باری فەزلێکی گەورەیە وە فریشت ئەوە ڕەحمەتی فریشتەکان و ڕۆژوانەکان ڕۆژوو لەسەر خوان و سفرە بشکێنن. کەواتە ئەمە یەکێکی تر لە خۆشیەکان وتمان کاتێک دەگەی بەو خوانە. خۆشیەکی تر ئەوەیە بەهەشتە کە پەروەردگار هەستی پێ ناکەی تا لە قیامەتدا دەتحەسێنێتەوە لە بەرهەمی ئەنجامدانی ڕۆژووی فەرز یاخود سوننەت کە خوای پەروەردگار تەبەقەیەکی دانا ئومێد دەکەین خوای گەورە هەر هەشت دەرگاکەی بەهەشتمان بەڕوودا ئاوەڵا بکە و لە بەهەشتەکەی خۆیدا بمانحەسێنێتەوە ان شاء اللە. یەکێکی تر لە وانەکانی ڕەمەزان هاوسەنگی لە مانگی پیرۆزی ڕەمەزان وانەی سەبرە، وانەی خۆگرییە، وانەی دان بەخۆداگرتنە، وانەی لێبوردەییە، وانەی ئاشتەواییە، وانەی بەیەکەوەبوونە، وانەی کۆکردنەوەی خێزانەکانە. لە مانگی پیرۆزی ڕەمەزانا شەیتانەکان کۆت و زنجیر دەکرێن تەنها کۆمەڵێک وردەواڵە نەبێ ئەوەکانی تر ناتوانن زۆر زاڵ بن بەسەر نەفس و دەروونی ئینسانەکاندا. بۆیە کاتێک ئێمە بزانین ژن و مێردێک نیزاع لە بەینیانایە چەند جار لە مانگی پیرۆزی ڕەمەزاندا الحمدللە ئاشتەواییمان بۆ چەند ژن و مێرد کە لە لێواری تەڵاقدا بوون گێڕاومانەتەوە بۆ لای یەکتری. ئەم مانگە وامان لێ دەکا محەبەت و خۆشەویستی و پێکەوە ژیان و کۆبوونەوەمان بە یەکتریەوە و لێبوردەیی و دان بەخۆداگرتن و خۆشەویستی نوێکردنەوە لەگەڵ خێزان و خانەوادە فێرمان دەکات کە بەیەکەوە کۆمان بکاتەوە هەر سەیر کەن خوانی ئێواران هەر بەرەکەتی ڕەمەزانە وات لێ دەکا بەیەکەوە لەسەر یەک سفرە خوان خێزانەکان بەیەکەوە کۆ ببنەوە بۆیە دەبێ ئێمە ئینشاڵا لە مانگی پیرۆزی ڕەمەزاندا خاوەن سەبر بین سەبر لەسەر تەقوا. ئەمە ئێستا خۆی سەبر گرتنە کاتێک بە زمانی بەڕۆژوو هاتوویتە ئێرە. سەبر لەسەر عیبادەت و تەقوا، سەبر لەسەر بەخشین، سەبر لەسەر دەعوە و بانگەواز، سەبر لەسەر هەموو ئەوانە ناوی لێ ئەندرێ سەبر. دەعوە دەکەی سەبرە، پڕۆژەیەکی خەیریت هەیە سەبرە، لێرە وجودت هەیە سەبرە، بە هەر ئەم کارێکی خەیری هەڵدەستی ئەمە ناوی لێ دەنرێ سەبر. کەواتە ئینشاڵڵا ئەمە یەکێک لە خاڵە جەوهەری و گرنگەکانی ئێمە، دەبێ هەوڵی ئەوە بدەین دان بەخۆداگرتنمان هەبێ. عادەتەن لە مانگی پیرۆزی ڕەمەزاندا تەوازنی ئینسانەکان تێک دەچێ، خەو کەمەبێتەوە، ئیسراحەت کەم دەبێ، تەفاعولاتی جسم تێک دەچێ، هەستەکەی ماندووبوونێک و پاڵەپەستۆیەکی زۆر لەسەر دەروونی مێشکی ئینسانەکان هەیە، شەیتانیش وا دەکا کە ئیتر ئەو خێر و سەوابەت لێ کەم بکاتەوە، بۆیە دەبێ ئاگادار بین دان بە خۆمانا بگرین لە کاتی بۆ نمونە بەربانگ و هەندێ حاڵەتی تری کە ڕووبەڕووی هەم برایان و هەم خوشکان دەبێتەوە خێر و سەوابی ڕۆژەکەمان کەم نەکەین و دان بە خۆماندا بگرین بەرکەوتن دەبێ ڕووبەڕووبوونەوەی وەزعی ناڕەحەت دەبێ دڵت دەشکێنرێ زوڵمت لێ دەکرێ وەزعێکی نائاسایی ڕووبەڕووت دەبێتەوە یا نەبوونی و نەداریش خۆی لە خۆیدا سەبرە ئینسان دانی بەسەردا سەبری بەسەردا بگرێ دانی بە خۆدا بگرێ کە ئینشاڵڵا لە قیامەتدا خوای پەروەردگار خۆی کۆشک و تەلاری سەبری پێ دەبەخشێ ئینشاڵڵا. ئەمەش خۆی لە خۆیدا یەکێکە لە خاڵە جەوهەری و گرنگەکان. ئەو خوشکە ئازیز و سەنگینانەی کە باڵاپۆشییان کردووە لەبەر خوای پەروەردگار، ئەوانەش خۆی لە خۆیدا ناوی لێ دەندرێ سەبر، ئەوەش خۆی لە خۆیدا ناوی دەنرێ ئارامگری، زاڵبوون بەسەر نەفس و شەهوەتدا. باڵاپۆشی. جێبەجێکردنی فەرمانی خوای پەروەردگارە. ئەوانەی کە نا باڵاپۆشن دوعای خێریان بۆ دەکەین خوای گەورە هیدایەتیان بدا. ئەگەر ئینسانێک ڕۆژوو ئەنجام دەدا نوێژ ئەنجام دەدا بەڵام باڵاپۆشی ناکا کەواتە باوەڕی لە سەدا سەدی بەخوا نییە لەبەرئەوەی گەر باوەڕی لە سەدا سەدت بە خوای پەروەردگارە بێ دەبێ بزانی ئەمە فەرمانێکی پەروەردگارە کە با ئەمرت پێ دەکا باڵاپۆشی بکەی. باڵاپۆشی فەرزێکی پەروەردگارە خوای گەورە بە نەسی قورئان داوامان لێ دەکا دڵخۆش بن بەو باڵاپۆشیە کە ئەنجامتان داوە من لێرەوە پێتان دەڵێم پیرۆزتان بێ ئەو پۆشاکەی بە کردەوە ئەیسەلمێنن موسڵمانن موسڵمانیش دەبێ ڕاستی بچەسپێنن من لێرەوە ڕێز و تەقدیری زۆرم هەیە بۆ ناباڵاپۆشەکان و دوعای خێریان بۆ دەکەم خوای پەروگار هیدایەتیان بدا. بەس لێرەشەوە دەڵێم پیرۆزتان بێ ئەی خوشکە باڵاپۆشەکان خوای پەروەرگار پۆشاکی حەیا و حورمەتی پێ بەخشیون ئینشاڵا لە قیامەتدا خوای گەورە پۆشاکی ئاوریشم و حەریرتان پێ دەبەخشێ جەستە و ڕوخسارتان لە تەوژمی ئاگری جەهەنەم دەپارێزێ لەگەڵ ڕشتنی هەر دڵۆپە فرمێسێک عارەقێک لەژێر ئەو پۆشاکە شەرعیەتانەوە خوای گەورە بە ئەندازەی 70 پایز جەستە و ڕوخسارتان لە ئاگری جەهەنەم دوور دەخاتەوە و دەپارێزێ. دڵخۆش بن بەوەی ئێوە شیعاری، لا الە الا اللە محمد رسول اللە، ن، ئێوە کەسانێکن دیار و بڵنگۆن، ئێوە کەسانێکی سەرپۆش بەسەرن، ئەگەر ئەوانەی بەرامبەرتان ئەمما خۆیان لە بێ ئاگایی و بێ دینی و جەهالەت بدەن بە بینینی سەرپۆشی شەرعی تۆ قیامەتی بیر دەکەوێتەوە، کەواتە تۆ زەنگی ئاگادارکردنەوەی، تۆ ئینزاری، تۆ هێمای، تۆ تەقوای، تۆ بەڕاستی ڕەمزی ڕەسەنایەتی و شکۆمەندیت بۆ خۆت بەدەست هێناوە، ئەم باڵاپۆشیە بە کەم مەزانە. وەکو شاعیرێک دەڵێ، تۆ بڕێ چکلێت بێنە، کامەی جوانە بیهێنە. لێیدا ماڵە بەرگەکەی، دەری خە ناو جەرگەکەی. بزانە کەس بێزی دێ ئەو بێ بەرگە هەڵگرێ مەگەر مەگەز یاخود مێش بە گەرمی لێی دێنە پێش. کەواتە ئەو حیجابە خوای گەورە بە هەموو شێوەیەک پاراستوێتی لە هەموو چاوێکی گورگی برسی و لە هەموو بێگانەیەک و لە هەموو بەکتریایەک و لە هەموو ڤایرۆسێک. زۆر کەسی باڵاپۆش هەبووە بە بۆنەی باڵاپۆشیەکەیەوە بە کرداری جوانی بۆتە سەبەبی هیدایەتی چەندین کەس لە خۆیەوە. وەکو ئافرەتە باڵاپۆشەی لە وڵاتی ئەمریکا بەناو بازاڕدا دەڕۆیشت لەگەڵ کۆمەڵێک ئافرەتی ناباڵاپۆشی ڕووت سەرتاپا ڕووت، دکتۆرێک وتی ئەبێ بزانم ئەم باڵاپۆشیە لە کوێوە سەرچاوەی گرتووە چوو دیراسەی قورئانی کرد و توێژینەوەی کرد هەر ئەو دکتۆرە بوو کە توێژینەوەی لەسەر تەرمی فیرعەون کردبوو هەموو دەقە قورئانیەکان ئەو تەحلیلەی ئەوی کردبوو لەناو قورئانا هەمووی بۆی هاتە دی و دەقە قورئانەکانی بۆ ڕوون بۆوە هیدایەتی وەرگرت و 20,000 موسڵمان لەسەر دەستی ئەو دکتۆرە موسڵمان بوو بە بۆنەی دەرکەوتنی ڕوخساری ئافرەتێکی باڵاپۆش و ئافرەتێکی حیجابەوە کەواتە حیجابەکەت کەم نیە خوشکی باڵاپۆش تۆ ان شاء اللە زەنگی ئاگادارکردنەوەی بۆ ڕەگەزی بەرامبەرت ئەگەر لێرەوە تا ماڵەکەت دەگەڕێیتەوە سەدان جار خوا بۆ نمونە سەت کەس ببینی بە ڕەگەزی بەرامبەری خۆت سەت ئەجرت بۆ دەنوسرێ لەبەرئەوەی جارێک خۆت پاراست لە گوناه جارێک ڕەگەزی بەرامبەرت ئەگەر پێچەوانەکەی بوو ئەو خوشکە نا باڵاپۆش بوو ڕێزی تەواوم هەیە بۆ نا باڵاپۆشەکان خوا هیدایەتیان بدا ان شاء اللە ئێمە ناڵێین خوا نەخواستە وانەی نا باڵاپۆشن زەڕبی سفریان بکەی لە ڕووی ڕەوشت و هەیە نا باڵاپۆشە و کرداری جوان و باشی زۆری هەیە بەڵام حەیف جارێ بڕیاری نەدا ئومێد دەکەین خوای گەورە هیدایەتیان بدا ئەگەر خوا نەخواست کەسێکی نا باڵاپۆش لێرەوە تا شوێنی مەنزڵ گەیشت چەند ڕەگەزی بەرامبەری بیبینێ دوو جار گوناهی بۆ دەنوسرێ 50 پیاو بیبینێ 50 جار گوناه سەد گوناهی بۆ نوسرێ پەنجای خۆی پەنجای ئەو پیاوەی کە تووشی گوناهی کردووە بۆیە ئینشاڵڵا ئاگادار بن کە ئەو باڵاپۆشیەتان کەم نییە و بە کەمیشی مەزانن. ئەمە گەورەترین بەڕاستی دەستکەوتە بۆ ئافرەتانی ئیماندار و داوێن پاک و ڕەوشت بەرز. خوشکانی ئازیز و ئیماندار هیچ کاتێک جەهالەت و نەفامی دەوروبەر هاوتەمەنەکانتان تەئسیرتان تێنەکا و ساردتان نەکاتەوە لەو مەبدەئ و ڕێبازە پاک و پۆڵایینەی کە گرتووتانەتە بەر هەمیشە بە گڕوتینەوە با بزانن بۆ نمونە من ئێستا نوێژی نیوەڕۆم ئەنجام داوە تا عەسر من نوێژی نیوەڕۆم ئەنجام داوە پاداشتم وەرگرتووە لە نوێژەکەی نیوەڕۆم تا عەسر. وەستاوە لە عەسرەوە دەست پێکاتەوە تا مەغریب بەڵام باڵاپۆشی هەموو ڕۆژێک خوای پەروەرگار ئەم ئەجرە بۆ تۆ تیکرار ئەکاتەوە هەموو جارێک هەموو کاتێک هەموو چرکەیەک کاتێک کە گوزەر دەکەی کە لەچکەکەت دەپۆشی دڵنیابە خوای پەروەرگار حەقت نافەوتێنێ بۆیە ئینشاڵڵا ئێمە دڵخۆشین بەوەی کە خاوەنی ئایینێکی پۆڵایینین ئایینێکی بێ هەڵە و پەڵەین ئایینێکی شامیل و کامیلین کە ئایینی پیرۆزی ئیسلامە. هەموومان دڵخۆشین کە ملکەچی قورئانی پیرۆزین، ملکەچین بەوەی کە خوای پەروەگار لەم قورئانە پیرۆزەدا چی بۆ بەیان کردبین هەوڵ دەدەین بەپێی توانا لە ژیانماندا جێبەجێی بکەین، چونکم خوای پەروەگار بەڵێنی داوە ئینسانەکان هەر کارێک کەن خوای گەورە پاداشتیان دەداتەوە، بۆ نموونە باڵاپۆشیەکەت دەبێتە بڵنگۆ، دەستنوێژ و زیکر و عیبادەت و نوێژکردنەکەت دەبێتە بڵنگۆ، قورئان خوێندنەکەت دەبێتە بڵنگۆ و قەلغانە لە بەینی تۆ ئاگری جەهەنەمدا. ڕۆژووەکەت بە هەمان شێوە دەبێتە بڵنگۆ، کرداری چاکە و دەعوە و بانگەواز و خوێرخوازی و هەموو ئەو کارە چاکانەت دەبنە بڵنگۆ لە ڕۆژی قیامەتدا. خوای پەروەردگار لە ئایەتانی خوادا بەڵێنی زۆر داوە بە ئیمانداران، دەفەرمێ ئەو ئیماندارانەی کە زاڵن بەسەر نەفس و شەهوەتی خۆیاندا لە پیاوان و لە ئافرەتان بەڵێنی پێداون کاتێک خوای گەورە ئەمرەکا بە دەرهێنانی ڕوح لە جەستەی دەفەرمێ کاتێک ڕۆیشتنە سەر زەوی ڕوحی بکێشن سڵاوی ئێمەی پێ بگەن و موتمەئینی پێ موتمەئینی کەن بڵێن خو ئەو بەڵێنەی پەروەردگار پێی داوی دێتە دی ترس دات نەگرێ هەموو ئینسانێک بە پێغەمبەرانیشەوە کەس حەزی لە مردن نەبووە کاتێک ئینسانێک زانی کە ئەمرێ پێی نیگەرانە دادەچڵەکێ خەوفێکی لا دروست دەبێ بێ تاقەت دەبێ بەڵام خوای پەروەردگار مەلایکەتانێکی ناردووە دەم بە خەندە ڕەنگ نورانی بۆن خۆش موتمەئین و دڵ ئارام و بە سەبر خەندە بەسەر لێوەکانیانەوە بۆ ئیماندار، کاتێک دادەچڵەکێ، مەلایکەتان دەفەرموون، ئەی عەبدی خوا نیگەران و بێتاقەت مەبە، شاشەیەکی نیشان دەدا، دەفەرمێ، ئەمە جێگەی تۆیە لە بەهەشت و نیگەران مەبە خوا بەڵێنی پێداوی. وە کاتێک ئەسپەردەی خاک دەکرێ، یەکەم شوێنی مەنزڵی کە گۆڕە، هێشتا خەڵکەکە سەرگۆڕیان چۆڵ نەکردو ئەم زیندوو دەکرێتەوە، دیسانەوە دادەچڵەکێ و ئەژنۆکانی لە باوەش دەگرێ و دەترسێ بڵێی بتوانێ لەم تاقیکردنەوەیە، لەم پرسیارانەی ناو گۆڕدا بتوانێ سەرکەوتوو بێ وەڵام بداتەوە. دیسانەوە لێرەدا مەلایکەتی خوا دەفەرمێ نیگەران و بێتاقەت مەبە ئەی عەبدی خوا، ئەی بەندەی خوا، خوا بەڵێنی پێ. پێداوی دەتپارێزێ و سەرت دەخا و دەتخاتە بەهەشتەکەی خۆیەوە. کەواتە خوای پەروەردگار بە کە باس لە لە چەندین ئایەتی قورئانە باس لە سابیقون دەکا، باس ئەسحاب یەمین دەکات و باس لە بۆ نمونە چەندین خوای پەروەردگار بە چەندین قۆناغ باس لە ئیمانداران دەکا. خوای من موعجەبم بە سوڕەتی بە هەموو سوڕەتەکان و هەموو نەسە خوایەکان و بە هەموو ئایەتێکی خوای پەروەردگار بەڵام جاری وایە هەندێک قصە هەندێک دەستەواژە هەندێک ئایەت هەندێک سەبەب نزول یا هەندێک ئایەت لە هەر شوێنێ دابەزی بێ لە هەر شارێک لە هەر قسەیەکا دابەزی بێ تەئسیری ڕاستەوخۆی هەیە لەسەر کردار و خوو ڕەوشتت. سوڕەتی تەوبە من زۆر پێی موعجەبم. خوای پەرگا کە باسی التائبون العابدون ئەکات ئەو تا کۆتایی ئایەتەکە. خوای گەورە باسی فەزڵی تەوبەکاران دەکا. وەنیە؟ باسی ساڵیحان دەکا. باسی موهاجیران دەکا. باسی خۆپارێزان دەکا. باسی ئەوانە دەکا کە زاڵن بەسەر نەفس و شەهوەتی خۆیاندا. ئەمە دەستکەوتێکی گەورەیە کە ئومێدم وایە هەموو ئەهلی ئەم مەجلیسە دەگرێتەوە بە ئومێد و پشتی خوای پەروەردگار. وە خوای گەورە کاتێک کە باس لە اصحاب الیمین و اصحاب الشمال دەکا دەبێ بزانی تۆ لە کام بەرەی؟ ئایا تۆ ئەوەندە مەکانەتت هەیە بگەیشتبی بەو فەزڵە گەورەیەی کە لەگەڵ یارانی دەستە ڕاستا بی و خوای گەورە ئەو فەزڵەت باتێ و هەشت دەرگاکەی بەهەشتت بۆ ئاوەڵا بکا و مەلائیکەتان پێشوازیت لێ بکەن و نامەی ئەعمالت بەدەستی ڕاست بدەنێ و مەلائیکەتان لە ئامێزت بگرن و پیرۆزبایی بەهەشتت لێ بکەن و خوا پێت بفەرمێ یا ایتها النفس المطمئنە ارجعی الی ربک راضیە مرضیە فادخلی فی عبادی وادخلی جنتی. ئایا وات لە خۆت کردووە خوا ئەو بەڵێنەت پێ بدا خوا پێت بفەرمێ خوایەک بە عەزەمەتی و گەورەیی ڕۆحم فیدای ڕێبازەکەت پەروەردگار پێت بفەرمێ پیرۆزت بێ ئەی بەندە خۆڕاگرەکەم، ئەی بەندە ئیماندارەکەم، ئەی بەندە خۆپارێزەکەم، ئەی بەندە تەقواکارەکەم، ئەی بەندە باڵاپۆشەکەم، ئەی بەندە بانگخوازەکەم، بەهەشتی من بخۆ و بخۆرەوە لە باخ و باخاتی من هەی پیرۆزت بێ بە هەتا هەتایی تیایا بمێنێرەوە. اللە اکبر لەو فەزڵە خوا گیان ئەو نازناوەت لێ بنێ و پێت بفەرمێ بەندە بە ئارامەکەم، بەندە خۆپارێزەکەم، بەندە خۆڕاگرەکەم. ئەی چەند ناڕەحەتە هەڕەشەی خوا بتگرێتەوە؟ کە خوای پەروەرگار دەفەرمێ، خذوه فغلوه ثم الجحیم صلوه، خوا توڕەیی دەست پێ دەکات، میهرەبانی خوا زۆر گەورەیە، توڕەیی شدید العقابیشە، دەفەرمێ ئا ئەمانە بگرن و ڕاپێچیان کەن، کە توڕەیی دەست پێ کرد، گۆج و زەلیل و ئیفلیجیان کەن، دەمار و ئێسقانیان تێک ئاڵێنن، بە زنجیری حەوباڵی بیانبەستنەوە و لەسەر لا فڕێیان بدەنە جەهەنەم. خوا پەنا بات ئەو هەڕەشە نەمانگرێتەوە. خوای گەورە کە توڕە بوو توڕەبوونەکەی بێ سنوورە بەڵام ڕەحمەکەشی زۆر گەورەیە بەڵام کاتێک کە ئێمە باس لە ڕەحمی خوا دەکەین دەبێ بزانین ئەبێ خۆشت بەرامبەر بە کردەوەت بە ژیانت بە گەنجەتیت بە دونیات بە سەروەتت بە سامانت بە شەهادەت بە ڕەحم بی. ئەگەر لەگەڵ ئەمانە بۆ خۆت بە ڕەحم نەبی خوا ڕەحمی خۆیت تێناکا. ئەگەر ئێمە بەس لێرەدا باس لە بسم اللە الرحمن الرحیم کەین پێنج محازەرەی پێویستە. بەس باس لە ناوی بسم اللە چەند محازەرە. ناوی خوایەکی جوان، دانا، زانا، بیسەر، بەدیهێنەر، بەخشندە، میهرەبان، کامل، مواصفاتی جوانی. الرحمن، بسم اللە. بە ناوێکی خوا، الرحمن، خوایەکی بەخشندە. خوا دەبەخشێ لە دونیادا بە ئیماندار بە بێ ئیمان، ئەگەر خوای گەورە لە دونیادا نەیبەخشیا با خوا کافر و جولەکە و بێ دینەکان و گاپەرست و مشک پەرستەکان هەناسەیان هەڵنەمژیایە و خواردنیان نەبوایە بیخۆن. بەڵام خوا کە بەخشندەیە لە دونیادا، الرحیمەکەی بۆ ئەو دونیایە خوشکان، دایکان ئیماندار، مامۆستایانی پایەبەرز. خوای گەورە کە باس لە الرحیم دەکات ئەو 99 ڕەحمە بۆ قیامەتێکی بێکۆتایە نەک دونیایەکی فانی. کەواتە کە خوای گەورە دەڵێین سەت ڕەحمی هەیە یەک تاکە ڕەحمی ناردۆتە دونیا. ئێستا من هەست و سۆزم بەرامبەر بە مناڵێک، بەرامبەر بە مەزڵومێک، بەرامبە هەژارێک، بەرامبەر بە فەقیرێک، بەرامبەر بە نەخۆشێک هەیە، ئەوە تاکە ڕەحمەکەی خوایە کە ناردویەتە سەر زەوی من و تەنانەت ئاژەڵەکانیش دەگرێتەوە سەیری مریشک کەن کاتێک لەگەڵ جوجکەکانی دەڕوا نینۆکەکانی کۆ دەکاتەوە نەوەک بەر جوجکەکانی بکەوێ ئازاری بدا. سەیری ئاژەڵەکان کەن چۆن بە چێلەکانی خۆیان خۆش دەوێ. ئەمە تاکە ڕەحمێک لەسەر زەوی ئاوا تەئسیری هەبووبێ ئەبێ 99 ڕەحمەکەی خوای پەروەرگار چەنێ گەورە بێ. خوای پەروەردگار دەفەرمێ ئەوەندە بە ڕەحمە کاتێک عەبدێک. میزانیەتی بۆ دەکەن، جا بۆیە ئەبێ دوعا بکەین خوای گەورە تەرازوی چاکەکانمان قورس کەی لەنگەر نەگرێ بە ئەندازەی نوکی دەرزیەک، چونکم جاری وایە بە نوکی دەرزی فەرقی هەیە مەلایکەتی جەهەنەم دادەبەزێ مەلایکەتی بەهەشت دادەبەزێ ئەو پڕی پێ ئەکا ئەڵێ بۆ بەهەشتیە بەمەوە ئەڵێ بۆ جەهەنەم ئەڵێ کردەوەی بەهەشتیانەی زۆرە ئەویش ئەڵێ کردەوەی خراپیشی زۆرە خوای گەورە بە عەدلی خۆی قورساییەک دەنێرێ و تەرازوەکە قورس دەکا و دەیکاتە بەهەشتەوە منش لێرەدا فەزڵی پەروەردگار دەفەرمێ عەبدێک کاتێک کێشانەی بۆ دەکەن گوناهیشی زۆرە و کردەوەی باشیشی زۆرە مەلایکەتی جەهەنەم ئەملاولای لێ دەگرن مەلایکەت چ مەلایکەتانێک خوشکان و دایکان لەسەر دەفی شانەوە لە نەرمایی گوێ تا دەفی شان سەد ساڵ ڕێگایە ئەوەندە گەورەیە هەر مەلایکەت بۆیە ئاخر کەس لە جەهەنەم دێتە دەرەوە لە ژێر قاچی مەلایکە سوجدە دەبات دەڵێ خوایە سوپاس بۆ تۆ دەرت هێنام جەهەنەم مەلایکە دەفەرمێ سە بەندەی خوا من خزمەتکارێکی تۆم خوای پەروەردگار ئا بەو شێوەیە خوشکانی ئازیز یعنی بەڕاستی ئێمە دەبێ ئا بەو شێوەیە درک بە ڕەحمە گەورەکەی زاتی پەروەردگار کەین مەلائیکەتان ئاوا بە سۆز و بەزەین و بە دەسەڵاتیشن و خوای پەروەردگاریش مەلائیکەتانی بە چەند فیرقە داناوە مەلائیکەتانی دەرگەوانی جەهەنەم دەرگەوانی بەهەشت کاتی نوێژی فەرز کاتی نوێژی شەو نوێژ کاتی نوێژی ضحا کاتی سەردانی نەخۆش کاتی ئەمە دیسانە فیرقە فیرقەێکە وەزیفەیەکی پێ بەخشیون هەرێکە و ئیشێکی خۆی جێبەجێ دەکا فەرمانی خوای خۆی جێبەجێ دەکات جا ئەم عەبدەی کاتێک مەلایکە دەم لاولای لێ گرتووە بە یەک گرێ 50 توانێ بیفلیقێنێ ئەڕوات ئەڵێن بیبە خوای گەورە فەرمێ بیبە بۆ جەهەنەم ئەم عەبدە کردەوەی باشی زۆرە هەر ئاوڕ دەداتەوە سەیری عەرشی خوا دەکا خوای گەورە دەفەرمێ مەلایکەتانم ڕایگرن لێی بپرسن بزانە ئایا بۆ ئەوەندە سەیر دەکا فەرمێ خوایە ئەوەندە یەقینم وابوو ڕەحمەکەت ئەوەندە گەورەیە کە بمبەیتە ناو ئاگری جەهەنەمیشەوە دەمگەڕیت و دەفەرمێ بیگەڕنەوە بۆ بەهەشت. جاری وایە مەجلیسێکی ئاوا فی سەبیل اللە هاتووی کردەوەکانت نەقسی هەیە کاتێک خەریکە شەڕ بەسەر خێردا زاڵ دەبێ خوای پەروەردگار لە سەرو عەرشەوە قورساییەک دەنێرێ و تەرازووی چاکەکەت قورس دەکا و ڕزگار دەبێ لە سووتان بەرەو بەهەشتی خوایی بەڕێ دەکرێی. متحیر دەمێنی خوایە ئەمە چی بوو خوای پەروەگار شاشە و ڤیدۆکەت بۆ لێ دەداتەوە ئەمە کردەوەکەت بوو ئەمە نیەتەکەت بوو ئەمە مەجلیسەکەت بوو ئەمە هەنگاوە خەیرەکەت بوو بۆیە دەبێ ئینشاڵا هیچ کاتێک ئێمە لە ڕەحمی پەروەردگار مەئویس نەبین و هیچ کاتێکیش وەکو عومەری کوڕی خەتاب لە بەینی خەوف و ڕجادا بین زۆر ئومێدمان بە ڕەحمی خوا هەبێ و زۆر ترسیشمان لە زاتی پەروەردگار هەبێ تاوەکو ئینشاڵا خوای پەروەردگار بەر لوتفی خۆیمان بخات. بەر لێبوردنی خۆیمان بخات، چوکم بەڕاستی هیچ یەکێک لە ئێمە بەرگەی تەوژمی ئاگری جەهەنەم ناگرێ کە 69 پلە بە چاو ئاگری دونیاوە بەهێز دەکرێ. کێ لە ئێمە دەتوانێ مەنجەڵێکی داخکراو بەدەست داگرێ، مۆمێک لەسەر دەستی بتوێنێتەوە، شقاردەیەک بەدەست بکوژێنێتەوە، ئەی چ جای ئەو ئاگرە بەهێزەی کە 69 جار بەهێز دەکرێ؟ بۆیە دەبێ ئاگاداری کار و کردەوەی ژیانی خۆمان بین. ئاگادار بین، ئاگاداری تەمەنی گەنجیمان، لەشساغیمان، دونیای فانیمان، سەروەت و سامانمان، هەموو ئەوانە دەبێ ئاگادار بین ئێمە ئیستیغلالیان بکەین زاڵ بین بەسەریاندا. بۆیە ئەو شاعیرەی دەڵێ، من ئەگەر بە منداڵی بێهەست بم، ئەگەر بە گەنجی مەست بم، ئەی چ کاتێک خواپەرست بم؟ بە منداڵی ئینسان هەستی نیە، بە گەنجیش هەرزەیە و نەفامە، بە پیریش سستە و تاقەتی عیبادەتی نەماوە، کەواتە دەستت لە بنی هەمبانەکە دەردەچێ. بۆیە ئەو گەنجانەی کە زۆر عیبادەت دەکەن لای پەروەردگار زۆر پلە و پێگەیان بەرزە، ئەوانەی کە تەمەدارن خوای پەروەردگار زۆر خۆشی دەوێن، ئەو مناڵانەی کە هەست ناسکن و عیبادەت دەکەن پەروەردگار ان شاء اللە ڕێزی لێنان و هەڵیبژاردن و عەقیبەتیان خێر دەکا و دەیانپارێزێ. ئەم مانگە مانگی نوێبوونەوەیە. مانگی تازەگەرییە، نوێبوونەوە لە جەستە، لە خوێن، لە کۆی ئەندامانی جەستە لە ڕووی تەندروستییەوە، لە ڕووی ڕۆح و ئیمان و تەقواوە نوێبوونەوەیە. بۆیە دەبێ ان شاء اللە ئێمە ئەم چەند ڕۆژەی لەبەردەمماندا ماوە، ئەبێ قۆڵی مەردایەتی زیاتری لێ هەڵماڵین، لە دەرگای تەوبەی خوا بدەین، وڕک لە خوا بگرین، دوعاکان و نزاکانمان چڕ بکەینەوە، تەوبەکانمان ان شاء اللە هەوڵ بدەین پڕ و چڕتر بکەین، هەوڵدەین کارە و پڕۆژە چاک و خەیرەکانمان هەوڵدەین ان شاء اللە سەریعتر بکەین لەم مانگە پیرۆزەدا تا ئەم خێرو بەرەکەتەمان لەدەست نەچووە تاوەکو ان شاء اللە بگەین بە پلەی ڕەزامەندی خوا بگەین بەوەی کە ان شاء اللە بەر فیرقەی لێخۆشبووانی مانگی ڕەمەزانی پیرۆز بکەوین جا لە کۆتاییدا داواکارم خوای پەروەردگار لە گوناهەکانمان خۆش بی لە گوناهی ئەوەڵ و ئاخیرمان خۆش بی لە گوناهی ئاشکرا و نهێنیمان خۆش بی لەو گوناهانەمان خۆش بی کە ئێمە نازانین تۆ زانا و چاودێری بەسەریانەوە خوای پەروەردگار لێت دەپاڕێم بە ئیسمی ئەعظەم و ناوە جوان و پیرۆزەکانت بەر لێخۆشبووانی ئەم مانگە پیرۆزەمان بخەی لە شەوانی قەد خەیری هەزار مانگی شەوانی قەدر بە بەشمان نەکەی خوای پەروەردگار لە دەرگای ڕەیان تێرئاومان بکەی آمین الحمدللە. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وعمل صالحا وقال إنني من المسلمين.